هەروەها لە حەدیثا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەم حەدیثانە هەمووی صحیحن، ئەفەرمێ: انصر اخاك ظالما او مظلوما، هاوکاری براکەت بە، سەری بخە، ئەگەر ستەمکار بێ یان ستەم لێکراو بێ. وتیانەی پێغەمبەری خوا، ئێمە ئەگەر ستەمی لێ بکرێ هاوکاری ئەکەین، بەس چۆن هاوکاری بکەین لە کاتێکا ئەو ستەمکار بێ و زاڵم بێ؟ فەرمووی: دەستی بگرن، مەیەڵن زوڵم بکا، بیخەنەوە بیری کە زوڵم حەرامە و قەدەغە کراوە زوڵم بکە. ئەمە بخەنەوە بیری، بیخەنەوە یادی، دەستی بگرن، مەیەڵن زوڵم بکە، نەک ئێوەیش بڕۆن هاوکاری من لە زوڵم و ستەمەکەیە. ئەمە زۆر گرنگە ئێمەی مسوڵمان بیزانی. ئەمە بەرنامەیەکی زۆر عەزیمە لە ژیانی ئێمەی ئیماندارە. وەختی خۆی خۆشەویستەکانم لە جاهیلیەتە، لە نەفامیە پێشی ئیسلام هەر ئەوەندە بوو. ئەمە پەندێکی ناوی عەرەبە، پێغەمبەر ئەیفەرمێ. ئەمە عەرەب هەر لە زووەوە ئەیانوت: انصر اخاك ظالما او مظلوما. برای عەشرەتیت، برای قەومیەتیت، یعنی ئەوەی لە نەتەوەیە براتە، وەکو بۆ نمونە کورد یان عەرەب یان فارس یان تورک یان هەر نەتەوەیەکی تر، ئەوەی لە عەشرەتە لەگەڵتە، وەکو بۆ نمونە هەر عەشرەتێ لە عەشرەتانەی کە لای خۆمان هەیە. ئەیان وت عەرەب لە قەدیما، طبعا لە ناو ئێمەشا ئێسەیش هەیە، هەر بووە ئەمە، ئەیان وت: براکەت سەرخە، زاڵم بێ یان مەزڵوم بێ. هاو براکەت کە هاو عەشرەتە یان هاو قەومیەتە سەری خە، زوڵمی کرد هە سەری خە و زوڵمیشی لێ کرا هە سەری خە. ئێستش خەڵکو لای خۆمان وایە، کابرا هاو عەشرەتەکەی خۆی زوڵم بکات یان زوڵمی لێ بکرێ، ئەم هە سەری خا، چەکی بۆ هەڵەگرێ بۆ حزبەکەی، هاو حزبەکەی خۆی. ئەوەیە وا ئێمە حاڵمان ئاوا خۆشە، وا ئەیبینین هاو نەتەوەکەی خۆی ئەڵێ کوردە، تەواو، ئیتر مادام کوردە ئیتر تەواو، ئیتر ئەبێت تۆ دیفاعی لێ بکەی لە هەر شوێنێک هەیە. ئەم فکرە جاهیلیەتە لە زەمان پێغەمبەریشا هەبووە. ئەمە فکرەی جاهیلیەتە، ئەمە فکرەی نەفامیە خۆشەویستەکانم. لە ئیسلامە ئەمە نییە. پێغەمبەری خوا صلی الله علیه و هات ئەمەی لەغو کردەوە، فی بەسەرا هێنا، زەربی بەسەرا هێنا، فەرمووی: ئەمە بەم شێوە نییە، نابێ ئاوا بین. ئێمە براکانمان سەرەخەین ئەگەر زوڵمیان لێ بکرێ، بەڵام ئەگەر زوڵمیان کرد دەستیان ئەگرین، نەسیحەتیان ئەکەین، ئامۆژگاریان ئەکەین، نەک ببین بە پاڵپشتیان. ئەمە زۆر گرنگە خۆشەویستەکانم، زۆر زۆر گرنگە. واللهی براینە، ئەگەر ئێمە وامان پێ نەیە و ئەمە چاک نەکەینەوە، واللهی عینەن لەگەڵ جاهلیەکانی پێش ئیسلام هیچ فەرقمان نییە و لە ناو ئێمە زۆریش هەیە. ئەگەر کەسێک زوڵم بکات لە ئایت بە تۆ بێ، بە حزبەکەت بێ یان بە عەشرەتەکەت بێ یان بە قەومیەکەت بێ، بڵێ: زوڵم مەکە، من لەگەڵتان نیم زوڵم بکەیت. نەسیحەتی بکەی، ئامۆژگاری بکەی، نەکەوی لەگەڵیا، لەگەڵ زوڵمەکەیا تۆش پاڵپشتی نەبی. کام لە ئێمە ئەمە جێبەجێ ئەکەین لە ژیانی خۆمان؟ ئەوەمان ئیمانداری. کام لە ئێمە ئەوە ئەکەین؟ ئەوەمان ئیمانداری، ئەوەمان لەسەر ئیسلامین، ئەوەمان لەسەر پەیامی پێغەمبەرین صلی الله علیه وسلم. بەڵام کاممان ئەوە ناکەین؟ کاممان دائیمەن هاین لەگەڵ هاو عەشرەتمان یان هاو حزبمان یان هاو قەومیەتمان و پاڵپشتی ئەبین لە زوڵمیشا؟ واللهی براینە، ئەوەمان لەسەر پەیامی پێغەمبەر نین ئەگەر لەویا سەر لە سوجدە بەرز نەکەین تا ئەمری. ئەوە پەیامی پێغەمبەر هەر لێی تێنەگەیشتوین، ئەسڵەن هەر لێی تێنەگەیشتوین و هەر نازانین پێغەمبەر چی وتووە و بۆچی هاتووە. ئەمە زۆر گرنگە بەڕێزان، ئەم حەدیثە زۆر گرنگە ئێمە لێی تێبگەین. هەر مسلمانە لە شوێنێکە لێ قەومی یەکسەر تۆ ئەی مناقم چیە لێی، خۆ من کوردم. لا حول ولا قوة إلا بالله. یعنی تۆ ئیسلام ئەوەی فێر کردووی؟ جاری وا ئایا کامران ئەهلی مزگەوت و ئەهلی نوێژ و ئەمان.